لا دوای ڕێکەوتنامەی جەزایری نێوان سەدام حوسێن و شای ئێران لە مانگی ئازاری ساڵی 1975 دا کە نسکۆی شۆڕشی ئەیلولی لێکەوتەوە، ڕژێمی بەعەس پێی وابوو ئیتر تەواو جارێکی تر ناچیاکانی کوردستان پێشمەرگە بەخۆ دەبینێتەوە، ناگوند و شارەکان دەبنەوە پەناگەی شۆڕش. بەڵام ئەو خەونەی بەعسیەکان زۆری نەخایاند و بە مەبەست هەڵگیرسانەوەی شۆڕش لایەکی حوزەیرانی ساڵی 1976 دا یەکێتی نیشتیمانی کوردستان یەکەم مەفرەزەی چەکداری کە ژمارەیان 37 پێشمەرگە بوو بە سەرپەرشتی ئیبراهیم عەزۆ لەلایەن سەرۆک مام جەلالەوە لە سووریاوە بەرەو کوردستان بەڕێکران. لادایکبوونی یەکێتی نیشتیمانی کوردستان لەو کات و ساتە ئەستیارەدا بۆ گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستان پێویستیەکی مێژووی لە ڕادەبەدەر بوو. دەکرێت بوو ترێ ساڵی 1975 وەرچەرخانێکی مێژووی گرنگ بوو لە شۆڕشی ڕزگاری خوازی گەلی کووردا بۆ بەدەستێنانی مافەڕەواکانی گەلەکەمان. دوای گەیشتنی پێشمەرگە بۆ چیاکانی کوردستان و لێدانی یەکەم زەنگی هەڵگیرسانەوەی شۆڕشی نوێ لەلایەن کوڕانی یەکێتیەوە، ئیتر گوند و شار و شارۆچکەکانی کوردستان پشت ئەستور بە بازووی پێشمەرگە نێنەکانی شۆڕشی نوێیان بۆ یەکتری دەگواستەوە. ئەو دەمەی ناومێدی باڵی بەسەر تاک بە تاکی کوردستاندا کێشا بوو، شۆڕشی نوێی گەلەکەمان یەکەم مەفرەزەی پارتیزانی لە شارە زوورەوە بەرەو شاخەکانی کوردستان بەڕێکرد. چیاو پێدەشت و قەتپاڵەکانیش پشت و پەناو زەمینەی چالاکی و نەشونمای پێشمەرگە بوو. ئیدی پۆل مەفرەزە سەرەتایەکان وەڵامی سەرکردایەتی شۆڕشی نوێیاندایەوە و پێخەفی نەرم و گەرمیان بەجێهێشت و لاژێر سێبەری یەکێتی نیشتیمانی کوردستان بوونە پاڵپشتی شۆڕشی نوێ و با کۆمەڵانی خەڵکی کوردستانیان ڕاگەیان چیتر ناومێد نەبن و تاڵکردنی ئاڵای کوردستان ناگەڕێینەوە. یەکێتی نیشتیمانی کوردستان توانی دووبارە بەهۆی چەندین تێکۆشەری گەنج و ڕۆشنبیر و کۆمەڵانی خۆڕاگری کوردەوە با شێوازێکی جیاوازتر و باشتر لە جاران باجاردانێکی شۆڕشێکی سەردەمیانە جارێکی تر داوای مافەڕەواکانی گەلی کورد بکات. هەڵگیرسانەوەی شۆڕش و شۆڕشکردن و پێشمەرگایەتی کارێکی ئاسان نەبوو، بەڵام لاو و گەنج و کوڕانی تۆڵە و گیان لە سەردەستەکانی یەکێتی توانیان باسەر بربەستەکانی بەردەم لە دایکبوونی یەکێتی زاڵ بن و سەلماندیان کە هیچ هێزێک نییە بتوانێت چۆک بە ئیرادەی گەل دابدات و ببێتە ڕێگر لە بەردەم لە دایکبوونی شۆڕشێکی نوێ کە بە بیر و باوەڕێکی نوێوە دووبارە چرای ڕووناکی لە شەوە زەنگدا داگیرسێنێتەوە.